ئای دزی خەبات. ئەوە مامە. ئەوە 30 ساڵی ڕەبەقە بۆ مەبەستی مافی ڕەوای خۆپەرستی وەکو سەربازی ونی جن زەروی زامە. ئەوە مامە. کام کۆڵانە سیاسیەی وەکو دارستانی مردوو، وەک تارمایی خێو بەسامە لەبەر خاتری چاوی کورد تیا نەجوڵێ وەک جرج وەک داشی دامە. ئەوە مامە. نانی هیچ لایەنێ نەما، شیری هیچ دایەنێ نەما نەیزانیبێ چەند بەتامە. ئەوە مامە. بۆ ئازادی و کوردایەتی وەک پەشتەماڵی حەمامە. ئەوە مامە. هەرچی دین و نەریت هەیە لای حەرامە. بۆیە بۆ کورد لە تورکیا ئەمەل ساینە و لە عێراقیش وەک بنت الریف یا وەک شۆخ و شەنگی عەفەج وا لەسەر کۆشی سەددامە. ئەوە مامە کە پاسدار دەباتە کەرکوک کە بۆ چارەنووسی کوردان یا بۆ کورتان ڕۆژوەوانی مونتەزیری و ڕەوزەخوونی بەوەفای گۆڕی ئیمامە. ئەوە مامە کە هێشتا سەدان هەرزەبیر لە گەنج و پیر دەڵێن هەر ئەو سیاسەتمەداری بەفامە. ئەویش نەبێ نەک هەر کەرکوک کوردستان مع السلامە. ئەوە مامە دوای سەد گلان و ژێرکەوتن لەبەر چاوی خەڵکانی کورد نازانێ چییە سرەوتن. بۆ ئازادی گەل و وڵات بۆتە هێمای ڕەنجی فەرهادی کوردان و میکرۆبی ئای دزی خەبات ئافەرین لات. ئایا دەتەوێت ببیت بە یەکێک لە خوێندکارەکانی مامۆستا کرێکار؟ زانکۆی ئازادی دیراساتی ئیسلامی زادی بۆ خوێندنی زانستی شەرعی.